جێران کاسنی ساتاوێنێ من دڵ و پێک لەو بارانە کا دەریایەک بادی دێنێ من شەماڵێم ئەو شەماڵی هێڵە شنەی بە سۆز و تاو بە سۆز و تاو دامە و بەهار بەفریداگیر داری وڵاتەکەم باوەکەم باو من ژی لەموم ئەو ژی لەم وای دوایە زاران ئەو لێ پژان نیسانەوە گردە هاویم مەیڵێمەوە گۆرانی ژیان هەیڵێمەوە گۆرانی ژیان هەیڵێمەوە گۆرانی ژیان سەوای باوەک کوژراو پێمێسکەڕژێنێ بە تەسا من بە سۆستێر لاوەستینام باقینترم لەو هەناسا من باوەڕێم بوومە لەرزام دێڵی زەوی دەلەرزێنم دەلەرزێنێم چی و تەنان لا بندێنێم هەموو گیانە هاژێنم دەهاژێنێم من ڕووناکی ئاسۆژینێم وەک تاوەڵێم بۆ ژێر دەسان من شوڕشی ماگرە سوورەم ماگرە سوورەکەی کوردستان هاگرە سوورەکەی کوردستان هاگرە سوورەکەی کوردستان هاگرە سوورەکەی کوردستان هاگرە سوورەکەی کوردستان هاوڕێیانی پێشمەرگە ئەم کاتە و هەموو کاتێکتان باش بە بۆنەی سیویەکی جۆزەردان ڕۆژی پێشمەرگەی کۆمەڵا و گیانبەختکردنی هاوڕێخانەی موعینی گەرم و گەشترین پیرۆزباییتان پێ دەڵێم و ئەم ڕۆژە لە سەرجەم کۆمەڵانی خەڵکی کوردستان و پێشمەرگە دێرینەکان و سەرجەم ئەوانەی کە ڕۆژێک لە ڕۆژەکان و ساتێک لە سەختەکان چەکی پڕ لە شانازی هێزی پێشمەرگەی کۆمەڵەیان لەشان بووە. بەڕێزان، ئەمڕۆ وەکو ڕێز و وەفایەک لە سەر گڵکۆی هاوڕێخانەی موعینی کۆبووینەتەوە بۆ ئەوەی کە یادێک لە گیانبازی و ئەو کەسانەی کە لە ڕیزەکانی هێزی پێشمەرگەی کۆمەڵەدا خەباتیان کردووە ڕێوڕسمێک بەڕێوە بین. وەک نەریت سەرەتای ڕێوڕسمەکەمان بە سرودی بانگەواز دەست پێ دەکەین و دواتر بە سرودێک بێدەنگەکەمان دەشکێنین و پاشان هاوڕێ ئەنوەری محەممەدی ئەندامی دەفتەری سیاسی کۆمەڵا وتەیەکمان پێشکەش دەکات. دواتر هاوڕێ ساڵحی شەریفی ئەندامی کۆمیتەی ناوەندی کۆمەڵا تاجەگوڵینەی ڕێز و وەفای کۆمەڵا لەسەر گڵکۆی هاوڕێخانەی موعینی دادەنێت. لە ناو مەراسمەکەشدا پەخشان و شێعری هاوڕێیانی پێشمەرگەتان پێشکەش دەکەین و ئێستاش مەراسمەکەمان با سرودی بانگەوا سرودی ڕسمی کۆمەڵا دەست پێ دەکەین.
ئێستاش بۆ ڕێزگرتن لە یادی هاوڕێخانەی موعینی و سەرجەم شەهیدانی کۆمەڵا چەند ساتێک بێدەنگی ڕادەگرین. ئێستاش هاوڕێیانوەر محەممەدی ئەندامی دەفتەری سیاسی کۆمەڵا بە بۆنەی سیبێکی جۆزەردان ڕۆژی پێشمەرگەی کۆمەڵا وتەیەکمان پێشکەش دەکات. تکایە فەرموو. کۆمەڵانی خەڵکی کوردستان بنەماڵەی سەربەرزی گیانبەخ کردوان پێشمەرگە کۆن و نوێکانی کۆمەڵە. 31 جۆزەردان ڕۆژی پێشمەرگەی کۆمەڵە باسکی چەکدار و بەهێزی خەڵکی کوردستانتان لێ پیرۆز بێ. 37 ساڵ لەوە و پێش لە ڕۆژی 31 جۆزەردان لە شەڕێکی قارەمانانە و نابرابەردا لە دژی هێزەکانی ئەو سەردەمی بەعسی عێراق تێکۆشەر و ماندوونەناس هاوڕێ سەعیدی موعینی ناسرا و بەخانە وەک یەکەمین پێشمەرگەی کۆمەڵە لە پێناو گەیشتن بە ئامانجە بەرز و ئینسانیەکانی و نەهێشتنی چەوساندنەوە و ڕووخانی قەڵای زۆرداری گیانی خۆی بەخت کرد. لەو کاتەوە تا ئێستا هەموو ساڵێک تێکڕای هەموو تێکۆشەرانی کۆمەڵە لەو ڕۆژەدا وێڕای نوێکردنەوەی پەیمان لەگەڵ یەکێک لە ئازیزترین خەباتکارانی گیانبەخکردووی کۆمەڵە و کوردستان ڕێزیش دەگرین لە یادی هەزاران گیانبەخکردووی دیکەی کۆمەڵە کە لە پێناو خەباتی ڕەوای گەلی کورد و دادپەروەری کۆمەڵایەتی و نەهێشتنی چەوسانەوەدا گیانیان بەخت کرد. خانەی موعینی لە تەمەنی زۆر لاویدا شۆڕژگێڕێکی شێلگیری خەباتی نهێنی نمونەی هەرە بەرز و بێهاوتای خۆراگری ناوبەندی خانە و دواتریش هەڵبژاردەی ڕێبەری ئەو کاتی کۆمەڵە بوو بۆ چوون بۆ کوردستانی باشوور و وەرگرتنی ئەزموونی پێشمەرگایەتی لە ناو ڕیزەکانی یەکێتی نیشتیمانی کوردستان بۆ خزمەتکردن بە داهاتووی خەباتی چەکداری و پێشمەرگانەی کوردستانی ڕۆژهەڵات کە ئەو سەردەم بیری لێکرابووەوە. لە کاتێکدا کە کاکخانە لەگەڵ دەستەیەک لە پێشمەرگەکانی یەکێتی نیشتیمانی دەیانویست بەرەو شوێنی مەبەست بڕۆن بەداخەوە لە نزیک ئاوایی دڕی سەر بە شارۆچکەی ماوەد لە ناوچەی شارباژێر واتە لەم ناوچەیە هێزەکانی حکوومەتی لە دەسەڵاتدابووی ئەو کاتی عێراق بە شوێنەکەیانی زانی و کەوتنە گەماڕۆی ئەو هێزانە و لە شەڕێکی سەخت و نابرابەردا کاکخانە و پۆلێک پێشمەرگەی تێکۆشەری یەکێتی نیشتیمانی لەو هێرشەدا پاش بەرەنگاریەکی سەخت و ئازایانە گیانیان لە سەنگەرێکدا بەخت کرد و کاکخانە بوو بە یەکەم گیانبەخکردووی ڕێبازی پڕ لە شانازی کۆمەڵە. بێگومان گیانبەخکردنی کاکخانە خەسارێکی گەورە بوو لە کۆمەڵە و بزوتنەوەی کوردستان کەوت. پاش ئەم ڕووداوە تاڵە کە بۆ کۆمەڵە هاتە پێش زۆری نەخایاند بەهێزی خەباتی خەڵک
کۆشکی زۆرداری ڕژیمی پاشایەتی ڕووخا. بەڵام بەداخەوە لە ماوەیەکی کەمدا دەسەڵاتێکی ئاینی و سەرەڕۆ و دیکتاتۆرتر لە ڕژیمی پێشوو شوێنی گرتەوە. ئەم دەسەڵاتە خراپتر لە ڕژیمی پێشوو کەوتە دژایەتی خواست و ویستی گەلانی ئێران و یەک لەوان گەلی کورد. گەلی کورد و کۆمەڵە بۆ وەستانەوە و بەرەنگاربوونەوەی هێرشەکانی ڕژیم پێویستیان بە هێزێکی چەکدار هەبوو تا بتوانێ دیفاعی ڕەوا بکە. لەم پێویستیەوە ساڵی 1358 هەتاوی کۆمەڵە زۆر بوێرانە خۆی بۆ بەرەنگاریەکی سەرسەختانە ئامادە دەکا و هێزێکی چەک بەدەست بە ناوی هێزی پێشمەرگەی کۆمەڵە دادەمەزرێنێ. هێزی پێشمەرگەی کۆمەڵە لەو کاتەوە تا ئێستا بە زۆر قۆناغدا تێپەڕیوە. مێژووی دژوارترین بەرەنگاریەکانی بۆ خۆی تۆمار کردووە و کۆمەڵێک هەوراز و نشێوی سیاسی و نظامی تێپەڕ کردووە. ڕەنگە جاروبار بە چەندایەتی ماوەیەک کەمی کردبێ، زۆری نەخایاندووە دیسان زیادی کردووەتەوە. نەیارانی جۆرا و جۆری کۆمەڵە لە پیلانگەڕان و هەوڵدان بۆ لەنێوبردنی هێزی پێشمەرگەی کۆمەڵە هەوڵی کەمیان نەداوە. بەڵام یەک ئەسڵ نەگۆڕماوە و دەمێنێ. پێشمەرگەی کۆمەڵە سەرڕای هەموو هێرشەکان و لەمپەرەکانی ماوە و بەردەوامە. شێلگیرە و بەرچاوی ڕوونە تا دەگات بە ئامانج. بەردەوامە تا نیشانی بدات خوێنی نزیک بە 3000 خەباتکاری ڕیزەکانی خۆی بووەتە هەوێنی نەسرەوتن و تێکۆشانی بەردەوام تا بنەماڵەی سەربەرزی گیانبەخکردوان و خەڵکی کوردستان دڵنیا کات سەنگەری ڕۆڵەکانیان ئێستا کەش چۆڵ نەکراوە و زامەدانەی کوڕان و کچانی شەهیدیان ئێستاش بۆ خەبات و درێژەدانی ڕێبازیان ئاڕەقی ماندووی پێشمەرگەی کۆمەڵە هەر ئێستا لە شاخەکان دەسڕێتەوە. ژنان و پیاوانی ئازادی خواست. بە درێژایی هەموو ئەو ساڵانە خەباتی سەختی چەکداری و دواتریش هێزی پێشمەرگەی کۆمەڵە بەو پەڕی لە خۆبردووی و ئازایەتی ڕوبەڕووی حکوومەتێکی سەرکوتگەر و خوێن ڕێژی وەک کۆماری ئیسلامی ئێران بووەتەوە و بەردەوامیش ئەو هێزە وەک ڕەمزی خۆراگری و فیداکاری لە مەیدانەکانی شەڕ بە ورەیەکی بەرز و قایم پارێزگاری لە ئامانجەکانی بزوتنەوەی شۆڕژگەرانە و ڕزگاری خوازی خەڵکی کوردستان کردووە. بە هەموو ئەوانەشەوە پێشمەرگەی کۆمەڵە هیچ کات تەنیا وەک هێزێکی سەربازی پێناسە نەکراوە و نەناسراوە، بەڵکو لە هەمان کادا وەک ئاڵا هەڵگرانی بەرینترین پانتایی بۆ ئازادیە سیاسیەکان، پارێزەری مافی کرێکاران و خەڵکی هەژاری کوردستان، خەبات لە پێناو دابینکردنی دادپەروەری کۆمەڵایەتی و یەکسانی مافی ژن و هەروەها بەهاندەر، پشتیوان و ڕێکخەری خەباتی جەماوەری و وشیاری دەرناسراوە. کەوابوو هێزی پێشمەرگەی کۆمەڵە بە هاوکاری و هاوپشتی کۆمەڵانی خەڵک دەورێکی مێژوویی و سەرەکی بووە لە بەرەو پێشبردنی خەبات و بربەرەکانەی خەڵکی کورد لە دژی سیاسەتی سەرکوتگەرانە و دژە خەڵکی کۆماری ئیسلامی ئێران لە کوردستانی ڕۆژهەڵات. بۆیە هەر کەس بیەوێ مێژووی بزوتنەوەی ڕزگاری خوازی گەلی کورد لە کوردستانی ڕۆژهەڵات لە 34 ساڵی ڕابردوودا بنووسێ، ناتوانێ دەور و نەقشی هێزێکی کاریگەر و بە ئەزمموی وەک هێزی پێشمەرگەی کۆمەڵە لە بەرچاو نەگرێ و بێ باسکردنی فیداکاریەکانی ئەم هێزە لە ڕووی سیاسی و نظامیەوە مێژوویەکی ناتەواو و نادروست دەبێ. خەڵکی ئازادی خوازی کوردستان جێی خۆیەتی لێرەدا ئاماژە بەوە بکەین لە درێژەی ئەرکی پێشمەرگانەدا ساڵی ڕابردوو پێشمەرگەکانی کۆمەڵە هەروەک ڕابەری شەهیدیان و بۆ جارێکی دیکە لەسەر خاکی کوردستانی باشوور بۆ چەندین مانگ لە بەرەکانی شەڕی داعش دامانەوە و
لە چەندین شەڕی سەختدا حەماسەیان خوڵقاند و دیسانیش دەرسێکی دیکەی خۆنەویستی و فیداکاریان دژ بە وەحشیترین هێزی سەدەکانی ڕابردوو تۆمار کرد. پێشمەرگەکانی کۆمەڵە شان بە شانی پێشمەرگەی باشووری کوردستان لە شەڕی پاراستنی خاک و کەرامەتی خەڵکی کوردستان دژ بە داعش بەشداریان کرد و 4 برینداریشیان هەبوو. ئەم ئەزمونەشیان بەڕ و سووری تێپەڕاند و سەروەریەکی دیکەیان بۆ کاروانی شانازیەکانی پێشمەرگەی کۆمەڵە تۆمار کرد. ئێستا و لەو هەلومەرجەدا کە شنەی ڕزگاری و گۆڕان لەم ناوچەیە زیاتر لە هەموو کات بە قازانجی کورد دەبینرێ و موژدەی بەهاری سەربەستی ناخی هەموو کوردی وەگەشە و نەشەخستووە، ئێران و کوردستانەکەشی ڕوو لە گۆڕانە. ئەرکی پێشمەرگەی کۆمەڵە بە دڵنیاییەوە لە ئێستا و داهاتوو قورستر دەبێ. لەگەڵ قورسبوونی ئەرکەکە ئەم هێزە ئامادەیی جێبەجێکردنی هەیە. کوردستانی ڕۆژهەڵات و هێزی پێشمەرگەی کۆمەڵەش وەک باسکی چەکداری بزوتنەوەی ئەم پارچەیە کە ساڵانێکە بەهۆی کۆمەڵێک هۆکار و زۆر جاریش بۆ لە بەرچاوگرتنی بەرژەوەندی کورد لە بەشێکی دیکەی کوردستان سیاسەتێکی دروستی گرتووەتە بەر و بە پارێزەوە و مناسب لەگەڵ بارودۆخەکە لە ڕابردوودا کۆمەڵێک هەنگاوی پێشمەرگانەی هەڵگرتووە. ئێستاکە ئاماژەکان بۆ ئەوەن کە کۆتایی هێنان بەم بارودۆخە جارێکی دیکە ببێتە ئەرکی هەنووکەیی. کۆمەڵانی خەڵکی کوردستان لە ڕووداوەکەی مەهاباد و ئاخێزەکانی دیکەدا نیشانیاندا کە چیتر کوردی ڕۆژهەڵات نابێت لەو بارودۆخەدا بمێنێتەوە. هەر بۆیە لەژێر گوتاری ڕۆژهەڵاتەوەری هێزی پێشمەرگەی کۆمەڵە دەبێت زیاتر لە جاران ئامادە بێت هێزی ڕاستەقینەی خۆی ڕوو بکاتەوە ئەم پارچەیە و ئامادەکاری بکە بۆ وەستانەوە و ئەگەرەکان. هەروەها پەیوەندی نێوان خۆی و خەڵک زیاتر لە چەند ساڵی ڕابردوو گەرم و گوڕتر بکە. لە ڕۆژی پێشمەرگەی کۆمەڵەدا ڕێز لە یادی ئازیزی هەموو گیانبەخکردوانی ڕێزەکانی کۆمەڵە دەگرین کە بە گیان بازی و فیداکاری بێوێنەی خۆیان مەشغەڵی خۆراگری و ملکەج نەبوون بە کۆنەپەرستی کۆماری ئیسلامیان هەروە بە گوڕ و تین ڕاگرتووە. هەروەها ڕێز دەگرین لە پێشمەرگە کەمەندامەکانی کۆمەڵە کە بەشێک لە جەستەی خۆیان پێشکەشی ئامانجە بەرزەکانی کۆمەڵە و بزاوی ڕزگاری خوازی گەلی کورد کردووە. بە بۆنەی ڕۆژی پێشمەرگەی کۆمەڵەوە لەگەڵ گیانبەخکردوانی کۆمەڵە و کوردستان پەیمان تازە دەکەینەوە کە تا گەیشتن بە ئاوات و ئامانجەکان و ڕزگاری خەڵکی کوردستان لە ژێر ستەمی نەتەوایەتی و کۆنەپەرستی کۆماری ئیسلامی لە تێکۆشان نەوەستین. پیرۆز بێ 31 جۆزەردان ڕۆژی پێشمەرگەی کۆمەڵە بڕوخێ کۆماری ئیسلامی ئێران. سپاس بۆ کاگەنوەری محەممەدی ئەندامی دەفتەری سیاسی کۆمەڵە. بەڕێزان، ئێستاش تاجەگوڵینەی ڕێز و وەفای کۆمەڵەی شۆڕژگێڕی زەحمەتکێشانی کوردستانی ئێران لەسەر گڵکۆی هاوڕێخانەی موعینی لەلایەن کاک ساڵحی شەریفی ئەندامی کومیتەی ناوەندی کۆمەڵەوە دادەنرێت. تکایە فەرموو. Barriga, Jan Bazita.
سپاس بۆ کاک ساڵحی شەریفی. بەڕێزان ئێستاش هاوڕێ جەلالی هانیسی دوو شێعری کورتمان پێشکەش دەکات تکایە فەرموو. پیرۆز بێت 31 جۆزەردان لە هەموو خەڵکی کوردستان و پێشمەرگە عەزیزەکانی کۆمەڵە. بەهاتنەوەتان شاخ شکۆی شۆڕش بەخۆیەوە دەگرێ، قەڵبەزەکان شین ناگێڕن، سرودی سەرکەوتن دەچڕن، دەشتەکان دەکەونە شادی و گوڵ لە جار باڵا دەکات، باڵندەکان بە دەنگی هەنگاوەکانتان دێنە سەما و بە سەمفۆنیای جریوە مزگێنی دێنن، دایکان باوشی گەرمتان بۆ دەکەنەوە و ناو چاوانتان ماچ دەکەن، باوکان تینی گۆنای تاسەبارتان ڕادەمووسن، دەمێکە ڕەختەکانتان لە هیچ ماڵێ نەکردوتەوە، دەمێکە نانی گەرمی دەستی دایکانی دەست بە نزاتان نەخواردووە، دەمێکە باوکان گویان بۆ قسەی تازەتان شل نەکردووە. بەخێر بێنەوە باوانم، بەخێر بێنەوە باوانم. شعری دوو. زایڵەی دەنگی زوڵاڵی پێشمەرگەی ناو سەنگەرم، ئاگرم تەوژمی تۆپم بۆ دژمن ترسهێنەرم، گەرمی ناو سەنگەران و تینی دڵی خەباتکارم، داشدارم و پشتیوانی هەموو چینی هەژارم، بە شیعر و پێنووس و چەک ئەی پارێزم خاکی کوردان، جێ باب و باپیرانە و جێگەی شێرە ژن و مەردان، هەر یەکن فەیلی و لەک و هەورام کەڵ و ڕۆسۆران، گەڕووسی و زازا و شکاک بادینی و ئەردەڵان، با یەک گرین چەپ و ڕاز کوردی ئیزەدی و یارسانم، با دوژمن بکا وەحشەت لە ڕێژەی پێشمەرگە و سانم. زۆر سپاس. سپاس بۆ هاوڕێ جەلالی هانیسی. بەڕێزان ئێستاش هاوڕێ حسەینی ڕەستات بە زاراوەی کرمانجی وتەیەکمان پێشکەشەکات تکایە فەرموو. gelkî spas dikim ez serî da bejna xwe li ber hemamê şehîdên qehremanê Kurdistanê yek û sala li nava xebat û tekoşînê da bûn rêhê xwe dan û ev roja ji bo me ev riya ji me re ew kirin em jî îro xebatan bidomînin ez bejna xwe li ber we diteynim û ez malbatê we ra sersaxiyê dixwazim. از سویه که جوزردانه به توایی ملت قهرمان کرد گل روجلات لوه پیروز دکم و دست دایی که ماش دکم که ای رو همان قهرمانانا دانه ریا شورشه گل حوالا خوش که براین دلال گلک برای ما نها لحبس و زندان دا هوی خباتی که سرکفتن جبو آزادی و رزگاری اوان دکن. اجی هیوی دکم وکی پیشمرگه کی کرد بکارم لری اوان دا لو که وان دا گاوی کی باویجم لسر رای وان شهیدان آجی سوز بدم بکارم وکی خباتکار کی کردستان پیشمرگه کی کومله لنا ودا خبات کی بکم. من هلبسک چه کری از خازم ویا پیشکشی گل خو پیشکشی پیشمرگن هجا پیشمرگ قهرمان که به سالال نوا خوات و تکشی ندابونه دیاری و بکم. گلکی سپاس. پیشمرگه هاتن هفته گوتنا پر باخن گلک جارا چاق ما دلیستن وکی خونک رنگین دهات بیستن تمام خلک کردستان هیوی اکاد دلیوان رنگ خدا ارد و اسمان در باس بول ناف خیال دوان کچو خورت دلوان چکو رخل ملدوان شر شورش دکن با ماف محمیان هر کس سکنی لجیدا بانگک بلند هات دنگ شهیدا بر سقم آزوستان باران پاییزا
قهرمان زنار و چیا و گلیا پشمرگه هاتن هفده گوتنا پر باخن قیرینه که هات لروشلات اونه هلدن تولا شهیدان و از هاتم جگون هاتنی کی سربلند دخواز خوش کو برا امه رابن سر بیا چون پیشواز آوان خلک دل آوان تا کو ببینن او رنگ جوان لسر ملدوان شهید کردستان نالینه که هات لده و باوان دنگه که هات با آخینی رنگ خود دا جهان تاری بازن سر زناران شعر شرگران دیسا جوکی جاران شورش ریام همیان امه بکن آزادی جبو جینو جیان بو توای خلک کردستان خبات کن جبو مافوان تا کو سربست بجین دانشگاه و دبستان هم ده خازن حتی هبن سربست نا خازن بجین تا ابد بندست شورش اکی هات اون بکن خبات تا کو بسینن گل روشلات پشمرگه هاتن دلن کردستان هیوی اکی هات لده و باوان جارتم لسر و برخنن گران بو خو پیشخن لناوا جهان امن ایرو گل کی بندست برخنین خو هم دبن سربست قیرین کی هات لروشلات اونه بکن کارو خبات مرین کی هات و با آخینی پشمانه لوی کاری گریانو وهاد گوت از نمرم به قهرمانی جار کیدن خازم بمدنه ببم شهید دوزهانه جبو دجمن کارو خبات بوم جبو گل خو حسو خار بوم پشمان بوم و جیانه و رزگار کن گله هانه پشمرگه هاتن هفته گوتنا پر باخن گله کی سپاس یاد کم گله کی سپاس سپاس بۆ هاوڕێ حسینی ڕاستات خۆشەویستان هاوڕێیانی پێشمەرگە بەم شێوەیە گەیشتینە کۆتایی ئەمڕێ و ڕسمە و لێرەوە لەسەر گڵکۆی هاوڕێخانەی موعینی جارێکی دیکە بەڵێن تازە دەکەینەوە کە تا گەیشتن بە ئاوات و ئامانجەکانی هاوڕێخانەی موعینی و سەرجەم شەهیدانی و کۆمەڵا هەردەم لە خەبات و تێکۆشان دابین بەخێربێن سەرچاو